یادێک لە بەڕێز عەلی دەروێشیان ئاوێنەی خەمەچینایەتیەکان. عەلی ئەشرەف دەروێشیان نووسەر و ئەدیبێکی گەورەی کوردستانە و خزمەتێکی زۆری بە کاروانی ڕۆشنبیری کوردی کردووە. لە 26 ئابی 1940 لە شارەی کرماشانی ڕۆژهەڵاتی کوردستان لە خانەوادێکی هەژار و زەحمەتکێش لەدایک بووە. لە شارەکانی کرماشان و تاران خوێندوویەتی و خاوەنی بڕوانامەی ماستر بووە لە بواری دەروونناسی. ماوەیەکی زۆر وەک مامۆستا خزمەتی بە خوێندکاران کرد. عەلی دەروێشیان هەر لە سەرەتای ژیانی گەنجیەوە خولیای خوێندنەوە و نووسین بوو. بەهۆی ئەوەش کە لە خێزانێکی هەژاردا پەروەردە بوو، ئازار و مەینەتی زۆری چەشت بوو. ئەوە ببووە هۆی ئەوەی کە نووسینەکانی ئاوێنەی خەم و ئازارە چینایەتی و کۆمەڵایەتیەکان بن. ئەوەش زیاتر لە چیرۆک و ڕۆمانەکانیدا ڕەنگیان داوەتەوە. دەروێشیان نووسەر و ئەدیبێکی بە هەڵوێست بوو. بەهۆی بیر و بۆچوون و هەڵوێستەکانیەوە لە سەردەمی نظامی پاشایەتیدا زیندانی کراوە، لە وەزیفە دەرکراوە و نزیکەی 6 ساڵی تەمەنی لە زینداندا بەسەر بردووە. هەروەها کتێبەکانی قەدەغەکران و ڕێگەی نووسینی لێگیرا، هەر بۆیەش بە ناوی خوازراوەوە نووسینەکانی بڵاو کردوێتەوە. بێ لە چیرۆک و ڕۆمان، بایەخیشی بە بواری وەرگێڕانداوە و چەندین کتێبی بە نرخی وەرگێڕاوە. لە کای ئەدەبی مناڵانیشدا شوێن پەنجەی دیارە و چەندین بەرهەمی ناوازەی پێشکەش بە منداڵان کردووە. عەلی ئەشرەف دەروێشیان خاوەنی زیاتر لە 30 کتێبە کە بە زمانی فارسی نووسیونی، بەڵام ناوەڕۆکەکانیان ڕەنگدانەوەی کۆمەڵی کوردەوارین. لە دیارترین کتێبەکانی ئەمانن ئەفسانەی گەلانی ئێران کە 19 بەرگە، ساڵیانی هەوری ڕۆمان، یادەوەری سەفەرخان و چەندانی تر. بەهۆی خزمەت و بەخششەکانی لە بواری ئەدەب و ڕۆشنبیریدا چەند جارێک لەسەر ئاستی ناوخۆ و دەرەوە خەڵات کراوە. ئەم ئەدیب و نووسەرە گەورەی کورد لە ڕۆژی 26 نوامبری ساڵی 2017 زاینیدا بۆ دوجار ماڵاوایی لە ژیان کرد و چووە ڕیزی نەمرانی جیهانەوە. درود و ڕێز و پێزانینمان بۆ یادی ئازیز و پیرۆزی دەروێشیانی ئەدیب و نووسەری خاوەن هەڵوێست.